بناوی خدا سڵاو و قوتابیانی عزیز و خۆشەویست لە هەر جێوەر شوێنێگەن هیوای لە ساغی و تەندروستی و کامەرانی تامۆ دەخوازیم. خۆمان بەخۆشحاڵ دەزانین کە پێتان شاد دەبینەوە لەوانەیەکی تر لەوانەی نۆیەم هەر لە بەندی دووەم لە کەرتی دووی دوو لە بابەتی خوێن و مەیاندنی خوێن. ئێستا بین پێناسەیەکی خوێن بکەین، تعریفێکی بکەین. ئەگەر لە بەندی یەکەم کەرتی یەکیەک ببیرتان مابێ لەوانەی یەکەم کە وتمان خوێن بەستەرەشانەیە نێوانە مادەکەی شلە. کەواتم ئێستا بێم تایبەتمەندیەکانی بنووسم لە خوێن، ئەڵێم چییە؟ ئەڵێین جۆرێکە لە بەستەرە شانە فاریزێگەکەین. وتمان نێوانە مادەکەی چۆنە؟ نێوانە مادەکەی شلە. ئەمە وەکو تعریفێکی کورتی. بینە سەر فرمانەکانی، فرمانی یەکەمی خوێن ئەوەیە کە ئەتوانێ خۆراکە مادە و ئۆکسجین بۆ خانەکان بگوازێتەوە. لەبەر چی؟ لەبەر ئەوەی لولەی خوێنمان کە باس کرد، دڵمان باس کرد، وتمان دڵە لولە کۆندام لە دڵ و لولەکانی خوێن و خوێن پێک دێت. ئێمە باسی دڵمان کرد، وانەی هەشتەمیش باسی لولەکانی خوێنمان کرد، وانەی نۆیەم و ڕۆکەمانە باسی خوێنەکەی کە وتمان شلەیەکە لە ناو لولەکانی خوێن لە دڵەوە بۆ بەشەکانی لەش دەگوازرێتەوە، پاشان لە هەموو بەشەکانی لەشی دەگوازرێتەوە بۆ دڵ. بەڵام ئەوەی کە وتمان لە دڵ بۆ بەشەکانی لەش دەڕوات تێر ئۆکسجینە. ئەگەر تێکچوونێک لە دڵەکانە بێ کەسەکە ئاسایی بێ، پاشان بە کەم ئۆکسجینی لە هەموو بەشەکانی لەش دەگەڕێتەوە بۆ دڵ. فرمانی یەکەم ئەڵێ خۆراکە مادە و گازەکان دەگوازێتەوە. ئەوە فرمانی یەکەمی. هەروەها ئەڵێن گازەکان یانی چی؟ یانی ئۆکسجینی دوان ئۆکسیدی کاربۆن، یانی ئۆکسجین بۆ موشانەکانە، با پاشان لە شانەکانەوە سی و تو هێنێتەوە و دەیکاتە دەرەوەی لەش. فرمانی دووەمی لەبەر ئەوەی گازەکان بەڵێن سی و تۆ کاتە دەرەوە کە تۆ کەواتەش توانم بڵێم پاشە ڕۆژە کاتە دەرەوە، دەرکردنی پاشەڕۆ لە لەش، پاشەڕۆکانی ژەتوانی بکاتە دەرەوە. ئەگەر خوێن بگاتە شوێنێک، عادەتە وتمان زستانان کەسێ زیاتر ئەست بە سەرماکە، لەبەرەوەی زستانان کەسەکە بخۆی هەر سارد، ئەگەر بێت و نانیشی نەخوارد بێت زیاتر ئەست بە سەرماکە. بەڵام کە خواردنێک شتێک گەخوا ئەبینی سەبر سەبر ئەڵێ چیم لێهات، وەڵاڵی گەرمە بوویە، یان بەتایبەت ئەگەر بێت و بیبەر بخوا، کەواتە پلی گەرمی ڕووی لەش دەگوازێتەوە. یانی پلی گەرمێت ئەوی پاراستنی پلی گەرمی لەش، یانی گەرمی بۆ ڕووی لەش دەگوازێتەوە. گەرمی بۆ ڕووی لەش دەگوازێتەوە. و پاشان ئەوەی کە هەمانە لەبەر ئەوەی لە ناو خوێنەکە خڕۆکەی سپیمانێ، پاسەوانی تایبەتی لەشی ئەمەیە، کەواتە توانم بڵێم خوێن پارێزگاری لە لەش دەکات. دژی هۆکاری نەخۆشی، یانی ڕۆڵێکی سەرەکیە لە بەرگری کردن، پارێزگاری کردن لە لەش. دژی هۆکاری نەخۆشی، ئەوە فرمانی سەرەکی خوێن. وەکو شانەکانی سەر بە جۆری بەسەرە شانەی و نێوانە مادەکەی شلە. دوایەوە دێنە سەر پێکهاتەی خوێن. پێکهاتەی خوێن بزانین خوێن لە چی دروست بوو. ئایا سەمودمان باسی تەنکی و بۆ ڕیاواوەکەمان کراوەکە یشتووە لە هەیە دروجین و ئۆکسجین دروست بووە. بابین بزانین خوێنەکە لە چی دروست بوو. خوێن لە دوو بەشی سەرەکی پێی دێت. یەکێکیان پێی ئەڵێن پلازمە، ناوتان زۆر گوێلێ بووە، ئەوەکەی تریش پێیان ئەڵێن خڕۆکەکان یان خڕۆکەکانی خوێن یان پێکهاتەکانی خوێن. پلازما 155 خوێن پێک دێنێ، بیکەنە ڕێژەیەکی سەدی. بەڵام خڕۆکەکان 145 خوێنەکە پێک دێن. ئەو 155ش بکەینە ڕێژەیەکی سەدی بۆ پلازما، ئەبینی 190 ئەو 155 پلازما پێک هاتووە لە چی؟ پێک دێ لە ئاو. ئەو 100 دێی کە دەمێنێتەوە، ئەوی کە هەمانە ئەویژە بە ڕەنگی شین دەکەین، سەتادەی ئەمێنێتەوە.
ئەو سەتا دێ بریتە لە هۆرمۆن. ئەمانە زۆر زۆر گرنگن بۆ پرسیاری ویزاری. ئەتوانم بڵێم خوێ، هەروەها توانم بڵێم پرۆتین، ئەتوانم بڵێم فاریزە گاز، ئەوەی کە هەمانە گازەکان پاشەڕۆ. کەواتە ئەگەر بۆ پرسیاری ویزاری هاتەوە کامێک لەمانەی خوارەوە دەبێت دەی گواستنەوەی هۆرمۆن و خوێ و پرۆتینەوانە بتۆڵی چی ئەڵی پلازما. ئەی خوڕۆکەکان چین خوڕۆکەکان ئەوەی کە ئەمانە سێ جۆرمانەیە، یەکێکیان پێی ئەڵێ خوڕۆکەی سپی، یەکێکیان خوڕۆکەی سوورە، یەکێکیشان پەڕەکانی خوێنە. خوڕۆکە سوورەکان عادەتەن بە RBC یانی ڕێد بڵاد سێڵ دا وایت بڵاد سێڵ یانی خوڕۆکەی سپی لەگەڵ پەڕەکانی خوێن. باشە، بە هەر سێکیانەوە 145 خوێن پێک دێنن. یانی چی؟ یانی ئەگەر بێت و من تیوبێک بێنم، تیوب بۆڕیەکی بچووکی تاقیگەیە، بێت و تیوبێک بێنم، سەنتەرفیوجمانێ، ئەو تیوبانەیان تێکین بەردەوامە سوڕێتەوە، کە سوڕێتەوە مادەی قورسە لەسەرەوە دەنیشێتەوە، مادەی کە قورسە لە بنەوە دەنیشێتەوەی کە سووکە دێتە سەرەوە. ئەگەر بێت و من تیوبێک بێنم، بیخەمە ناو سەنتەرفیوجەوە، ئەبینم بەشی خوارەوەی پڕەبێ لە ڕەنگی سوور. یانی ئەمە ئاماژەیە بۆ کێ؟ ئەمە ئاماژەیە بۆ خوڕۆکە سوورەکان. هەروەها بەشێکی ناوەندی کەمان هەیە لێرا دروست دەبێت، نە زۆر زۆر قورسە، نە زۆر زۆر سووکە بە ڕەنگی سەوز. ئەوەشی کامێنێتەوە عادەتەن نەخۆی ڕەنگەکەی زەردە، بەڵام ئێمە بە ڕەنگی شین دەیکەین بۆ ئیلێکتریان جیاکەینەوە. ئەوە تیوبەکەیەوە ڕەنگەکانە حسابکەن لە سەنتەرفیوجمانداوە. سەنتەرفیوج ئامێرێکە کە ئێستا دروست کراوە لە چرکەیەک ئەتوانێت 6000 جار بسووڕێ، لە کولیە علوم لێرە لە خۆم لای خۆمان هەیە لە چرکەیەکا 5000 جارە سووڕێ، ئەو مادانەی کە قورس و بەپێی وەزنەکانیان ئیلێکتریان جیاکاتەوە. کەواتەوەی کە لە بنەوەی پێڵێن RBC، ئەوەی کە لە بنەوە پێڵێن RBC. بەڵام ڕەنگە سەوزەکە بریتێ لە چی؟ بریتێ لە خوڕۆکەی سپی خوێن و پەڕەکانی خوێن. بەڵام ئەوەی خۆی کە ڕەنگی زەردە، بەڵام ئەمە لێرە بە ڕەنگی شین ئاماژەمان پێداوە، ئەوە بریتیە لە پلازما. کەواتە پلازما هۆرمۆن و خوێ و پرۆتینە گوازێتەوە، 97%ی لە ئاو دروست بکە، 55%ی پێگاتی خوێن بریتیە لە پلازما. لەشی مرۆڤێکی ئاسایی نزیکەی 4-5 لیتر خوێنی تێدایە. ئێستا من بێم پێناسەیەکی پلازما بکەین، بزانین پلازما چییە و فرمانی چییە. پلازما ئەگەر بێت و پێناسەکەی بکەم، پلازما بەخۆی ناوەندێکی شلی لینجی ڕەنگ زەردە کە 90%ی ئاوە. کەواتە ئەڵێین شلەیەکی زەرد باوە کە ئاو 90%ی پێک دێنێت، کە ئاو 90%ی پێک دێنێت. ئەوەی کە دەمێنێتەوە بریتێ لە هۆرمۆن و خوێ و پرۆتین و گازەکان و پاشەڕۆکان و خۆراکە مادەکان، ئەگەر هاتە وتی کامێک لەمانی خوارەوە دەگوازرێنەوە بۆی ئەمانەوەی کە پێمانداوە لەو خوڕۆکەی سوور و سپی و پەڕەکانی خوێن و پلازما، تۆ پلازما هەڵەبژێری. بەڵام باشە، بۆچی پلازما ئەوەندە ئیهتیمامی زۆرە کە بایەخێکی زۆری پێدرێت لە بواری پزیشکی؟ بۆ نمونە، کەسێک نەخۆشە ئەبینی خوێنێکی زۆری لە ڕۆشتۆڵێن پلازمای بدێن. سێرەکەی ئێستا لە چاندنەوەی قژا، چاندنەوەی پرچ پلازما بەکارهێنێ. سێرەکەی پلازما ئەوەی کە ئەمان هەر ئێستا بۆ توشبووانی کۆرۆنا بەکارهێنرێت، هەروەی ماوەیەکی زۆرە کە هەر وشەی پلازما بیسیم پلازمایە دێنێ. باش بزانێ، و پلازمایە ئێمە لێرا ڵێن هۆرمۆن و پرۆتینی تێدایە. لە پرۆتینەکان بابین بزانین ئەو پرۆتینانی کە تێدایەتی چی و چیمانێ لە جۆری پرۆتینەکان. یەکێک لەوانەی کە هەمانە لە جۆری پرۆتینەکان پرۆتین ئێمە چیمانێ؟ فایبرین. فایبرین فرمانێکی سەرەکیە. ئەو فرمانە سەرەکی کە ویژەیەتی جێبەجێیەکە چییە؟ گرینگە بۆ خوێن مەیاندن. یعنی فرمانی بەس وەستاندنی خوێنە، گرینگە بۆ خوێن مەیاندن. پرۆتینێکی ترمانێ پێی ئەڵێن چی؟ پێی ئەڵێن دژەتەنەکان. دژەتەن ئەمەیە زیاتر گرینگی زیاترە بۆ توشبووانی کۆرۆنا. ئەم دژەتەنانە وەکو پاسەوانێکی تایبەتە، تۆ چۆن وڵاتی تووشی شەڕە بێ هانا بۆ تۆ یێنێ، تۆش سوپایەک، لەشکرێک، سەرباز و پێشمەرگی ئەدەیتە، یارمەتی ئەدەی بۆی لە شەڕەکە بەردەوام بێ. ئەوانش کە و دژەتەنەکە لە ناو لەشی ئێمەوە سوپا و پاسەوانیان کردوتە لەشی ئێمەوە، دژی ئەو هۆکارە
نەخۆشیە کەواتە ئەمە یارمەتی لەش دەدات بۆ بەرگریکردن یارمەتی لەش دەدات بۆ بەرگری کردن جۆری سێیەم ئەوەی کە هەمانە و زۆر زۆر گرنگە پێی ئەڵێن ئەلبۆمین ئەلبۆمینیش زۆر زۆر گرنگە ئەوەی ئەلبۆمین کە هەمانە فرمانەکەی کەوا لێکردووە گرنگێکی زیاترێ بێ بەشداری دەکات لە چێمەوە ئەمە پرۆتینە هەرسێکیان هەر پرۆتینن کە لە ناو پلازمادا هەن بەشداری دەکات لە ڕێخستنە دەڵاندن دەڵاندن وشەیە کە پۆلی 11 گوێتان لێبووە لە ڕێخستنە دەڵاندن دەڵاندن یعنی گواستنەوەی چی ناوەندێکی شل بەتایبەت بۆ ناوەندی ئاوی بەکاردان لە نێوان کێو کێ ئەڵێن لە نێوان یان ئەوەتا لە نێوان پلازما و خانەکان یان لە نێوان پلازما و شانەکان پلازما و خانە یان لە نێوان پلازما و شانەکان خانەکان و شانەکان ئەوە کێ ئەوە ئەلبۆمین لە ناو کیا هەیە لە ناو پلازما پلازما ناوەندێکی شیلی زەردباوە کە ئەو سەتانەوە دی پێک دێن ئەو سەتادەی ئەمێنێتەوە هۆرمۆن و خوێ پرۆتین و گاز و خۆراکە مادە و پاشەڕۆکان دەگرێتەوە بۆ یێبینی زۆر جاریش کە کەسێک تووشی خوێنبەربوونێکی زۆرە بێڵێن پلازمای بۆ گوازنەوە بۆ چونکە پلازما قەبارەی خوێن ئەگەڕێنێتەوە بۆ ڕادەیە کە پێویستی پێیەتی ئەو کەسە هەروەها وتمان لە بواری چاندنی قژ و ئێستا لە توشبانی کۆرۆناش بەکار دەهێنرێت ئەوە پلازما ئێستا چینە سەر خڕۆکەی سوور و سپی و پەڕەکانی خوێن لە خڕۆکی سوور و سپی و پەڕەکانی خوێن ئەمە چەند جیاوازیەکمان هەیە قوتابیانی عزیز ئەگەر بێت ئێستا باسی جیاوازی بکەین لە نێوان خڕۆکەی سپی و خڕۆکەی سوور و پەڕەکانی خوێن ئەگەر بێت ئێمە جیاوازیان بکەین ئەلێرە نووسین خڕۆکەی سوور ئەوەشی کە لێرە هەمانە نووسین خڕۆکەی سپی هەروەها ئەوەشی کە هەمانە لێرە داڵێن چی پەڕەکانی خوێن پەڕەکانی خوێن لە خڕۆکەی سوور عادەتە من بێت و شێوەکەی بکەم سەرەتا لە شێوەکەیانەوە دەست پێ دەکەین ئەبینم ئەو شێوەی کە لێرەدا هەیەتی دوو لاقپاوە شێوەیەکی ئاوایی دوو لاقپاوەک و مەنجەڵ وایە خڕۆکە سوورەکانی خوێن وەکو چی وانە وەکو مانجەڵێک وانە دوو لاقپاوە بەڵام خڕۆکە سپیەکان ئەگەر بێت و سەیری کە مەبینم قەبارەیان گەورەیە شێوەیەکی ئەمیبیان هەیە بەردەوام شێوەیان دەگۆڕن بەڵام پەڕەکانی خوێن بەخۆی شێوەیەکی ناڕێکی هەیە زۆر زۆر بچووکترە لە خڕۆکە سوورەکان بەڵام ئەمە و کاتی یاوهایە کە هێشتا ناچالاکە بەڵام کە دەست بە ئیشە بێ شێوازەکەی دەگۆڕێ شێوازێکی ئەستێری یاخود تۆڕی پێک دێنن ئەمەو کاتەیە کە چالاکە بەڵام لێرەدا ناچالاکن بەڵام خڕۆکەی سوور هەریەک شێوەیە شێوەیەکی دوو لاقپاوی هەیە کەواتەم لێرەدا شێوەیەکی خەپلەی دوو ڕووقپاون ئەوەی کە لێرەدا هەمانە ئەڵێن شێوەی خەپلەی دوو لاقپاو شێوەی خەپلەی دوو لاقپاو بەڵام ئەمانێرەوەی کە هەمانە شێوەیان دەگۆڕێت و گەورەن شێوەیان دەگۆڕدرێت و گەورەن وەکو قەبارە بەڵام ئەوەی کە لێرەدا ئەمانە شوتمان شێوەیان ناڕێکە و ئەویش هەر دەگۆڕێ شێوەیان ناڕێکە و دەگۆڕدرێن ئەمە خڕۆکەکانی خوێن ئێستا ئەگەر بێت و لە قەبوک و قەبارە لە گەورەوە بۆ بچووک ڕیزیکەین ئەڵێن یەک دوو سێ بەڵام ئەگەر لە بچووکەوە ڕیزیکەین ئەڵێن یەک دوو سێ لە بچووکەوە بۆ گەورە وەکو قەبارەکان ئەم بە پلە یەکەم لە هەردووکیان گەورەترە پاشی خڕۆکی سپی خڕۆکی سوور گەورەترە دوای خڕۆکی سوور پەڕەکانی خوێن وەکو حەجم دێن دوایەوە چی لەسەر قەبارەیان ئێمە قەبارەیان بچووکە ئەمانە قەبارەیان بچووکە بەڵام ئەمانە قەبارەیان گەورەیە بەڵام پەڕەکانی خوێن زۆر زۆر بچووکە لە چاو خڕۆکەی سوور زۆر زۆر بچووکترە دوایەوە بێمە سەر ناوکەکەی ئەم ناوکی نییە بەڵام ئەمیان ناوکی هەیە خڕۆکی سپی و ئەمیشیان هەر بە هەمان شێواز ناوکی نییە کەواتە کێ ناوکی هەیە تەنها خڕۆکەی سپی
ناوکی نییە. لێرە داڵێن ناوکی هەیە. و لێرەدا بەمان شازەڵێن ناوکی نییە وەکو کێوەکو خڕۆکە سوورەکان. لەبەروی خڕۆگەی سوور ناوکی نییە و پەڕەکانی خوێن ناوکیانێ کەواتە ناتوانن دوهێن ببن. وەکو خڕۆکە سپیەکان ناتوانن دوهێن ببن. یعنی ناتوانن زۆر ببن سەر بەخۆک و بەکتریا، بەڵکو ئەبێ کارگەکە بەخۆی دروستی کا، بەخۆی توانای دروست بوونەوەی نییە. ئەگەر بۆ پرسیاری وزاری زۆر گرنگە دێتەوە، ئەڵێ لەبەر چی خڕۆکە سوورەکان توانای دوێن بوونیانێ، ئەڵێ لەبەر ئەوەی ناوکی تێدا نییە. بینە سەر فرمانەکانیان. فرمانی خڕۆکە سوورەکان بە ڕێژەیەکی زۆر گواستنەوەی ئۆکسجینە، یعنی گواستنەوەی گازەکان، گواستنەوەی گازەکانە. بەڵام فرمانی ڕئیسی خڕۆکە سپیەکان بەرگری کردنە، دژی هۆکاری نەخۆشی. بەڵام ئەوەی کە لێرە داهەمانە بۆ خوێن مەیاندن بەکارێنرێ پەڕەکانی خوێن، ئەڵێن خوێن مەیاندن. ئەوەش وەکو فرمانی هەرسێکیان ئەوەی کە لێرە داهەمان، وەکو جۆرێکی تری پرۆتین مانێ پێڵێ هیمۆگلۆبین. ئەو هیمۆگلۆبینەیە لە ناو خڕۆکە سوورەکان وای کردووە کە بتوانێت گازەکان بگوازێتەوە، کەواتە ئەوەی کە لێرە داهەمانە هیمۆگلۆبینی تێدایە. بەڵام ئەم تێیدا نییە، ئەم هیمۆگلۆبینی تێدا نییە. هەروەها ئەمیش هیمۆگلۆبینی تێدا نییە، بەس خڕۆکە سوورەکان تێدا. بینە سەر تەمەنیان، وەکو تەمەنیان خڕۆکە سوورەکان عادەتەن ئەڵێ 120 ڕۆژ دەژین. باشە، ئەو بە پرسیاری زاری گرنگە، ئەڵێ خڕۆکە سوورەکان توانای ئەوەنیان نییە کە زۆر بژین، یاخود لەبەرچی ئەڵێ چی ناوکی نییە، یان ئەڵێ توانای دوێن بوونیان ئەڵێ ناوکی نییە. مانای ئەوە نییە کە 120 ڕۆژ ئەژی بۆیە توانای دوێن بوونینە، نەخیر، هیچ پەیوەندی بە تەمەنەوە نییە کرداری زۆر بوونەکەی. بەڵام هیەمان ئەڵێ گاتە چەند ساڵێک، هی خڕۆکە سپیەکان چەند ساڵێک، و هیەمانەوەی کە هەمانە هەر زۆر زۆر کورتە لە نێوان حەوت بۆ دوازدە ڕۆژە، حەوت بۆ دوازدە ڕۆژە. ئەوەی کە لێرە داهەمانە وەکو ژمارە، بینە سەر ژمارەکانیان. لە یەک میلیم سێجایە لە هەرسێکیانە، ئەم یەکسانە بە نزیکەی 4 میلیۆن. 4 میلیۆن خڕۆکەی سوورێ لە یەک میلیمە، ئەمی تریانە لە یەک میلیمە نزیکەی 7000 بوو، چونکە قەبارەیان گەورێ، ئەمان قەبارەیان بچووکە. بەڵام ئەمانە لەبەری خوێن بەبەردەوامی نابڕدرێت، خوێن لە لەش ناچێتە دەرەوە تاوەکو بێن فرمانەکەیان جێبەجێکە. یانی ژمارەیەکی کەمترمان پێویستە بۆ پەڕەکانی خوێن، بۆ یەبینی 500000، یانی 500000. مادام ئەم ناوکی تێدا نەبوو، کەواتە توانم بڵێم ئەم دی ئێن ئەی تێدا نییە. دی ئێن ئەی تێدا نییە، بەڵام ئەم لەبەرەوەی ناوکی تێدایە خڕۆکی سپی ئەتوانم بڵێم دی ئێن ئەی تێدایە، بۆی ئەتوانێت دوێن ببێ. هەروە پەڕەکانی خوێنش بەمان شێواز دی ئێن ئەی تێدا نییە، وەکو کێ؟ وەکو خڕۆکەی سوور. کەواتە ڕووی لێکچوونێ لە نێوان پەڕەکانی خوێن و خڕۆکەی سوور، هەردووکیان ناوکی تێدا نییە، هەردووکیان دی ئێن ئەی تێدا نییە. قوتابیانی عزیز، دوای ئەوە دێنە سەر چی باسی ئەنگاوەکانی خوێن مەیاندن ئەکەین. بەڵام پێشەوە نەخۆشیەکمان هەیە، پێڵێ نەخۆشی خوێن بەربوون. خوا پەنابا لە هەندێک کەسا هەیە نەخۆشی ئەو خوێنە دەڕوات و نامەیێت. ئینسانیش بۆخۆی خوێنەکە کەمە، لەوانەی بەشی ماوەیەکی کەم کا لە ژیان بمێنێتەوە. ئەمە بەهۆی چی ئەوە ڕوویداوە؟ بەهۆی کەمی پرۆتینی ئەو خوێن مەیاندنە و پەڕەکانی خوێن فایبرین، بەهۆی کەمی پرۆتینی خوێن مەیاندنەوە ڕوویداوە. خوێن مەیاندن ڕوویداوە بەهۆی کەمی پرۆتینی خوێن مەیاندن، کە فایبرین مانێ توشی ئەو خوێن بەربوونە بێت. یانی ئەگەر خوێنەکە هاتووەستا پێڵێن چی؟ پێڵێن خوێنی مەیو. ئێ خوێنی مەیو چی؟ ئەڵێن تۆپەڵێ لە ڕیشاڵی تێگاڵاون خانەی خوێنی تێدا دەبێتە، هۆی چی؟ ئەوەی کە نەهێڵێ بڕێکی زۆری خوێن ون ببێت. ئەی باشە، ئەو پرۆتینانە ناویان چی؟ ناویان فایبرینە.
ئەی باشە فایبرین بێت و پێناسەیەکی بکەم ئەڵێم چییە؟ ئێستا بێن پێناسەیەکی فایبرین بکەین. ئەڵێم پرۆتینە کە تۆڕێک دەزوڵێت تێگاڵاوە، یانی پرۆتینە. پرۆتینێکە کە تۆڕێک دەزوولەی تێک ئاڵاو دروست دەکات. ئەمەی کە دروستی دەکات ئەم پرۆتینی فایبرە واکە کە لە کاتی خوێن ناخۆشییەکە سوورەکان گل بدەنەوە خوێنی مەیو دروست ببێت، خوێنی مەیو پێک بێنرێت کە ڕێگری دەکەن لەونبوونی خوێن. ئەمانە قەتماخەکە دروست دەکەن. باشە گر بێت و خوێنی تەواوەتی مە بۆ ئەڵێ نەخۆشی خوێن بەربوون، یانی بۆ کەسێ خوێنی لێ بڕوا پێی ئەڵێ نەخۆشی، یانی تێکچوونێگێ. باشەم تێکچوونە یانی چیم؟ باشە زیانەکەی چییە؟ زەرەرەکەی چییە؟ ئەگەر خوێن کەم بێ ئەوە ڕێژەی ئۆکسجینیش کەمە بێ، یانی خڕۆکەی سوورتمان هیمۆگلۆبینی تیایە، ئەمە هیمۆگلۆبینە چی گوازێتە وەک ئۆکسجین. ئەگەر خڕۆکەی سوور کەم بێ ئۆکسجین کەمە بێ، ئۆکسجینیش کەم بوو، یانی چی؟ یانی ئیتیپی کەمە بێ، ئیتیپیش کەم بوو. کەسە هەست بە تەشەنجاتەکە، هەست بە کەشەنگبوونی ماسولکەیەکە، وەک ئەوەی بەندی یەکەم لە کەرتیەکی سێ باسمان کرد لە ماندووبوونی ماسولکە و کەمی ئۆکسجین. یان ئەوە تاڵێ زۆر کەس ئەڵێ هەیە باسی لێوەگەن توێژینەوە دەری خستۆ دوای چاخواردن، عفو دوای ناناوێ زوو چاپخۆی بۆ ئەڵێ لەبەرەوەی بۆ ئاسنی لەشت خراپە. بەڵێ، لەبەر هیمۆگلۆبین لە ئاسن دروست بۆ ناوخڕۆکی سوورامانە. ئەگەر بێت و ئاسن کەم بێ، هیمۆگلۆبین کەمە بێ، هیمۆگلۆبینیش کەم بۆ خڕۆکەی سوور کەمە بێ، ناتوانێت ڕێژەیەکی تەواوەتی ئۆکسجین بگوازێتەوە بۆ شانەکانی لەش و بەوەش کەسەکە تووشی تەشەنجات و هەست بە ئازار و ناسەبڕکێ بێ، لەوانەیە کوژێریش بێ لە هەندێ حاڵەدا ئەگەر زۆر زۆر بێ، نەوەکو کەم بێ. دوای ئەوە دێنە سەر ئەوەی گەر بێت و من ئێستا دەستم تووشێ برینێک ببێ و خوێنبەرەکەی بچڕێت، خوێنی لێیێت، بزانینەوە خوێنە چۆن چۆنی دەوەستێتەوە، چۆن چۆنی دەمێنێتەوە. ئەوەی کە تووشی ئەو خوێنی مەینە دروست دەبێ و پەڕانی خوێن چۆن چۆنی پرۆتینی فایبرین دەردەن، بۆ خۆی فایبرینۆجین مانێ. ئەو فایبرۆجینە چیە؟ قوتابیانی ئازیز، واکە لە جگەر ئامانە پرۆتینێکە. فایبرینۆجین ئەبێتە فایبرین، فایبرینش ئەبێتە هۆی ئەوەی قەتماخە دروستە بێ، ئەوەیە کە نایە لە خوێنەکە زیاتر بڕوات و چی لێکات دەیهێڵێتەوە. یانی لێراوەی کە ئەمانە هەنگاوەکانی خوێن مەیاندن کە زۆر زۆر گرنگە بۆ پرسیاری ویزاری، پێنج دانەی سەرەکی مانێ هەنگاوەکانی خوێن مەیاندن. عادەتەن لە هەنگاوی یەکەمدا ئەمە باسی چی ئەکەین؟ لە هەنگاوی یەکەمدا باسی ئەوە ئەکەین کە ئەم خوێنە ڕۆیشتووە، یانی خوێنبەرەکە تووشی برینێک بووە، یانی تووشبوونی لولەی خوێن، یان دڕانی لولەی خوێن، یان پچڕانی لولەی خوێن. ئەوە خاڵی یەکەم و هەنگاوی یەکەم. ئەو کاتێک کە ئەوە ڕوودەدات چی ئەبێت؟ خوێنێتە دەرەوە. کە خوێن هاتە دەرەوە، پەڕەکانی خوێن پرۆتینی مەین دەردەدەن. هەنگاوی دووەم چی ڕوودەدات؟ بە ڕەنگی ڕەش دەینووسین، ئەڵێن پەڕەکانی خوێن ئەنزیم دەردەدەن. ئەو ئەنزیمەی کە دەری دەدەن دوای ئەوان چی دەبێت؟ کارلێکەکانی مەین ڕوودەدات. کارلێکەکانی مەین ڕوودەدات. دوایەوە کە کارلێکەکانی مەین ڕوویدا لە هەنگاوی دوایە و لە هەنگاوی چوارم، ئەڵێن تۆڕی فایبرین پێک دێ کە خانی خوێن و پەڕەکانی خوێن گل دەدەنەوە. تۆڕی فایبرین پێک دێت، یانی ئەوە کە لێرە دانزیمیان دەرەدا فایبرینۆجینە گۆڕی بۆ فایبرین. ئەزان وەکو چی وایە جەماعەت؟ تۆ ڕێگەخەیتە ناو گۆماوێکەوە، ناو زەریایەکەوە، ناو دەریاچەیەکەوە بۆ ماسی گرتن، بەڵام زۆر جارە بینی کە تۆ ڕێگەێنیتە سەرەوە و ئازانی ماسی گرتووە 20 کیلۆیە، کابرا سێرەکە پێڵاوی تیایە، دەبەی بیپسی تیایە، لاستیکی تیایە، ئەنواع و ئەشکاڵشی تێدایە. کەواتە ئەو تۆڕی فایبرینە هەموو ئەو خانە خڕۆکانی لە ناو لولەکانی خوێنان تۆڕێک دروستەکە هەموویان گل دەداتەوە. ئەلمهیم پینەیەکە هەتا وەکو زوو پینە بگرێت و خوێنەکە لە لەش نەچێتە دەرەوە، بۆی کەسەکە لە ژیان بمێنێتەوە.
هەنگاوی کۆتایی و ئاخریەوەی کە لێرەدا هەمانە چی ڕوودەدات؟ ئەڵێن خوێن مەین ڕوودەدات. خوێن مەین ڕوودەدات. خوێن مەینەکە ڕوویداوە. کەواتە لێرەدا هێشتا کەلولەکە کە دڕاپەڕەکانی خوێن دەست بەکارنە بۆ شێوەکەی ناوهای. بەڵام کە سەبر سەبر گەیشتە ئێرە شێوەکەی ئاوهای لێدێت. یانی لێرەدا شێوەکەی بەو شێوازی تۆڕیەیە وەکو ئەستێرەیەک وایە بەیەکەوە یەکتری یەگرن تاوەکو چی بێت ئەو تۆڕە دروستکەن و نێڵخانەکانی خوێن بچنە دەرەوە. کەواتە خوێن بەربوون کەم و کوڕیە. ڕێ تێچوونی ئەرێنی و نەرێنی هەیە. ڕێ تێچوونی ئەرێنیەکەی ئەوەیە کەمتر تووشی نۆرە دڵیە بیت ئەو کەسانەی خوێنیان لێ ئەڕوا کەمتر تووشیەوە بن دڵیان تێکچوونی لێ بکاتەوە چۆن بڵێ ئیجابیاتێتی باشە، بەڵام خاڵی سلبیاتی چییە نەرێنیەکەی؟ توشبوو خوێن بەربوونەوەی کە تووشیە بێگەر بێت و خوێنەکەی زۆر لێ بڕوان نەمەیێت ئەوە هەڕەشەیە لە سەری. ئەگەر بێت و پرۆتینی کەم بێ ئەوە هەڕەشە لە ژیانیەکە، لەوانەیە کوژەر بێبووی، لەوانەیە لە ناوی با، چونکە دەدەق چارەکێک لە خوێنە لەشێمە بڕوات. ئەگەر زۆر زۆر بێت دەمارەکە پچڕا بێت زەحمەتە بتوانێت ڕێگری لێ بکەیت و بیهێڵیتەوەمە. بەسمان دەمار لە لولەی خوێنەکەیە ئەو خوێن بەربوونەی کە دەڕوات. بەڵام ئەگەر کەمبی مشکیلە نیە تۆ تۆزەی پێست دەبڕێتەوە قینەوە مشکیلەی نییە. قوتابیانی عزیز، ئەوە باسی خوێن و خوێن مەیاندن بۆ هەنگاوەکانی ئەمانە زۆر زۆر گرنگە لە پرسیاری ویزاری پاشوپێشیەکە. ئێستاش با بێکۆ بچین سەری پرسیاری ویزاریەکان بکەین لەسەر ئەو وانەی ئەوڕۆی کە خوێن ماناتۆتۆ لەسەر خوێن و خڕۆکەکانی خوێن و هەروەها هەنگاوەکانی خوێن مەیاندن. تابیانی عزیز، لە پرسیاری ویزاریەکانی کەرتی دووی دوو لە بابەتی خوێن و مەیاندنی خوێن، پرسیاری یەکەمی ساڵی 2016 بەرای واتە تەمیدی ئەڵێ کام لەمانە دەربارەی خوڕۆکە سوورەکە ناڕاستە، وشەی ناڕاستەی تێدا، یانی چی وتمانە گەرات وشەی ناڕاستەی تێدا بوو جگەلە یان هەڵێ، یانی چی یانی لەو چوار هەڵبژاردنە سێ دانەیان ڕاستێکی کیان هەڵەیە تۆ بێ کامیان هەڵبژێری ئەبێ هەڵەکە هەڵبژێری لەبەرەوەی وشەی ناڕاستەی تێدا دەربارەی خوڕۆکە سوورەکان. هەڵێ خۆراکە مادەکان بۆ خانەکانی لەش دەگوازنەوە نەخرەمە هەڵێ بۆ چونکە گازەکان نەگوازنەوە، ئۆکسجین بۆ خانەکانی لەش دەگوازنەوە ڕاستە، لە مۆخی سووریە سیک دروست دەبنەویش ڕاستە، ناو کوەندامچکەکانی ون دەبنەویش ڕاستە، کەواتە تەنە ئەی هەڵێ و ئەی هەڵەبژێرم. هەڵێ خوڕۆکە سوورەکانی خوێن RBC 2015 خولی یەکەم، هەڵێ چەند ساڵی دەژین؟ نەخێر هەڵەیە وتمان 120 ڕۆژ دەژین. هەڵێ گەورەترین خانەکانی خوێن لە قەبارەدایش هەڵەیە لەبەرە وتمان لە لوشنەری گەورە گەورەترین خانێ. هەڵێ یارمەتی مەیاندنی خوێن دەدەنەویش هەڵەیە چونکە وتمان خوڕۆکە سوورەکان گازەکان نەگوازنەوە، ئەوە فرمانی پەڕەکانی خوێن بوو. هەڵێ بێناوکن، بەڵێ بێناوکن، ئەوە ڕاستە کە وتمان توانای دوێن بوونیان نییە. هەڵێ خوڕۆکە سوورەکانی خوێن توانای دابەش بوونیان نییە. هەڵێ توانای دابەشبوونیان نییە ساڵی 2015 خولی دووەم. هەڵێ لەبەرێ بۆ مای 120 ڕۆژ زیندووە نەخێر، لەبەرەوەی ئاسنی تێدایە نەخێر، لەبەرەوەی لە مۆخی سووریەسێک دروست دەبێت نەخێر، ئەوە هۆکارە سەرەکیەکان نین. ڕاستە تایبەتمەندیەکی ئەوە، بەڵام هۆکارە سەرەکی ئەو نییە کە توانای دابەشبوونی نییە. هەڵێ لەبەرەوەی ناوکی تێدا نییە، بەڵێ لەبەرەوەی ناوکی تێدا نییە. پرسیاری 2016 بەرای هەڵێ خوڕۆکە سپیەکانی خوێن لە کوێ بەرهەم دێن؟ هەڵێ لە سپڵ بەرهەم دێن، لە لیمفەگریەکان بەرهەم دێن، لە مۆخی ئێسک بەرهەم دێن، هەموو ئەمانە. قوتابیانی عزیزم، باسی وەک هەڵێ لە کوێ بەرهەم دێن، ناڵێ لە کوێ گەشەیان تەواوە بیان لە کوێ جیاواز دەبن. ئەگەر بیوتایە لە کوێ گەشەیان تەواوە بیان لە کوێ جیاواز دەبن، ئەمانتوانی سپڵ و لیمفەگریەکان هەڵبژێرین. بەڵام ئەڵێ لەکوێ دروست دەبن سەرەتا، ئەڵێن مۆخی ئێسکمانێ، کەواتە مانە بۆ ئەم پرسیاری ئێرە هەڵابێ. پەڕەکانی خوێن ئەڵێ لە مۆخی ئێسک دروست دەبن، بەڵێ ئەمە ڕاستە. بەشداری لە کرداری خوێن مەیاندن دەکەن، بەڵێ ئەمش ڕاستە. خانەی تەواو نین، بەڵێ خانەی تەواو نین، کەواتە دی هەموو ئەمانە. ئەڵێ لە کاتی توشبوون بە نەخۆشیکی بەکتریا یان ڤایرۆس، ژمارەی کام لەمانە زیاد دەکات؟ کاتی دوژمنیەتە ناو وڵاتەکەمانەوە ژمارەی کێ زیاد دەکات؟ پاسەوانەخانەکان. پاسەوانەخانەکان چیان پێ دەوترێت؟ پێیان دەوترێت خوڕۆکە سپیەکانی خوێن، وایت بڵاد سێڵ. کەواتەوە خوڕۆکەی سوور هەڵەیە، پەڕەکانی خوێن هەڵەیە، سیوەی بێکەوە هەڵێ. هەڵێ و بەشەی خانە سوورەکانی خوێن کە ئاسنی تێدایە چی پێ هەڵێین؟ ئەوەی کە ئاسنی تێدایە هیمۆگلۆبین مانە خوڕۆکی سووری
خوێن هەڵەیە ئۆکسانی خوێن هەڵەیە ترشی کاربۆنیکش هەڵێ هەڵەی خوڕۆکەی سووری خوێنی ئیماراتە هەڵەی گواستنەوەی گازەکانی هەناسە بەڵێ یانی ئۆکسجین و دوانۆکسیدی کاربۆن بەرگری توشبوونی بە بەکتریا نەخێر ڤایرۆسەکان لە ناودەبانە خێر گواستنەوەی کۆلیسترۆڵ ئەویش هەڵەیە کەواتە تەنا ئەی وەڵامی ڕاستە هەڵەی هەر کەم کورتیەک ڕووبدات لە پەڕەکانی خوێن لەوانەیە کار بکاتە سەر کرداری چی لەبەرەوەی هەڵەی باسی کەم کوڕییەکە لە پەڕەکانی خوێن ڕوویداوە کەواتە کاریگەریە لەسەر فرمانەکەی فرمانی پەڕەکانی خوێنی چی بوو خوێن مەیاندن هەناسەدان نەخێر جوڵە و گواستنەوە نەخێر بەرگری و توشبوون هەڵەیە خوێن مەین بەڵێ ڕاستە هەڵی کام لەمانە خانە لەم کام لەم خانانە پڕۆتینی گواستنەوەی خوێنی تێدایە هەڵێ پڕۆتینی گواستنەوەی خوێنی تێدایە یانی هیمۆگلۆبینی تێدایە تمانکی هیمۆگلۆبینی تێدایە خڕۆکەی سوور پەڕەکانی خوێن نەخێر خڕۆکەی سوور بەڵێ خڕۆکی سپی هەڵێ سکل دامژکانی هەوا ئاویش هەڵێ دوای ئەوەی کە هەمانە لێرە ئەڵێ ئیمارات ئەڵێ پەڕەکانی خوێن گرنگن بۆ پێکهێنانی چی پەڕەکانی خوێنێ بۆ کرداری خوێن مەیاندن دژەتەن نەخێر لیف نەخێر خوێن مەیاندن بەڵێ خانەی خڕۆکی سوور ئەویش هەڵابێ هەڵێ کام لەمانەوە پرۆتینی تێدایە ئۆکسجین دەگوازێ وتمان خڕۆکە سوورەکانمان هەیە ئەو هەر لێرەدا بخۆی وەڵامەکەی داوەژری ئیماراتە ئەمەش ڕیزبەندی هەنگاوەکانی خوێن مەیاندنە هەڵێ ڕیزبەندی دروست لە کاتی درانی بۆڕێکی خوێن چیە هەڵێ کۆبوونەوەی پەڕەکانی خوێن بەڵێ دروستبوونی بەربەست قەتماخە دروست دەبێت دەردانی فابرین دروستبوونی تۆڕەکە خوێن مەیاندن و وەستان هەر لێرەدا بخۆی وەڵامەکەی ڕاستەوخۆ لە ئەیدا داوە هەڵێ بە پشتبەستن بەم وێنەیە وەڵامی پرسیارەکانی خوارە بدەرەوەتە چوار و پێنج هەڵێ وێنەی هەلکاری دەری دەخات کە ئەم خانانە چییە خڕۆکە سوورەکانن بەڵێ ناوکیان تێدایە نەخێر ناوکی تیانە خڕۆکە سپیەکانە نەخێر خڕۆکەی سپی نین پەڕەکانی خوێنە نەخێر تەنها خڕۆکە سوورەکان هەڵێ خانە دەرکەوتوەکان یانی خڕۆکە سوورەکان بەلانی کەمەوە دەتوانێت ساڵێ بژی نەخێر ئەوەی خڕۆکە سپیەکانە پاڵپشتی خوێن مەیاندنەکان نەخێر ئەوەی پەڕەکانی خوێنە لە کۆئەندامی سوڕاندا گەورەترین قەبارەیانێ نەخێر ئەوە ژەری خڕۆکە سپیەکانە کەواتە هیمۆگلۆبینیان تێدایە تەنها ئەو ڕاستە هەڵێ کام لەم جوتانە کە بەشەکانی خوێن دەنوێنێ لەگەڵ فرمانەکەیان ناڕاستە دووبارە سێ هەڵبژاردن ڕاستە یەکێکیان هەڵێ ئێمە بێ هەڵەکە هەڵبژێریم هەڵێ خڕۆکەی سپی خوێن دوو نوقتە بەرگری بەڵێ فرمانی بەرگریە کەواتەوە ڕاستە من نابێ هەڵبژێرم ئەبێ هەڵەکە هەڵبژێرم لەبەرەی وشەی ناڕاستەی تێدایە هەڵێ پەڕەکانی خوێن خوێن مەیاندن بەڵێ ئیش ڕاستە ئەلبۆمی ڕێخستنە دڵان نەپەستانی نێوان پلازما و خانەکانە بەڵێ ئیش ڕاستە خڕۆکە سوورەکانی خوێن گواستنەوەی خۆرە کەواتە ئەمە هەڵەیە ئەمەیان هەڵەبژێرم بۆ چونکە ئەڵێ خڕۆکە سوورەکانی خوێن گواستنەوەی خۆراگی ئەمە ئەڵێن چی خڕۆکە سوورەکانی خوێن فرمانیان گواستنەوەی گازەکانە واتە ئۆکسجین و دوانۆکسیدی کاربۆن نەک خۆراک گواستنەوەی خۆراک فرمانی خوێنە هەڵێ کام لەم پرۆتینانەی خوارەوە ڕۆڵێکی گرنگ دەبینێ لە کرداری خوێن مەیاندن ئەوەی لە باسی کرداری خوێن مەیاندنمان کرد فایبرینمان هەیە هیستامین هەڵەیە فایبرین ڕاستە ئەلبۆمین هەڵەیە هیمۆگلۆبینیش هەڵەیە پرسیارێکی تری وزاریی ساڵی 2019 خولی دووەم هەڵێ هەموو ئەمانە لە فرمانەکانی خوێنە جگەلە ها دووبارە وشەی جگەلەی تێدایە کەواتەوە هەڵەبژێرم کە هەڵەیە گواستنەوەی خۆراکە مادە و گازەکانەوە ڕاستە دروستکردنی خانەکانی خوێن نەخێرەوە هەڵەیە ئەوەیان هەڵەبژێرم هەبوونی ڕۆڵی سەرەکی لە بەرگریکردن لە لەش بەڵێ بەشداری لە ڕێخستنی لەش دەکا بەڵێ ئیش ڕاستە ئێمە هەڵەکە ئەبێ هەڵبژێرین لەبەر وشەی جگەلە 2020 خولی یەکەمی پارە ئەم پرسیاری ساڵی پارە هەڵێ ڕووی لێکچوون لە نێوان خڕۆکەی سپی خوێن و خڕۆکەی سووری خوێنەوەی هەردووکیان ڕۆڵی سەرەکیان هەیە لە بەرگریکردن لە لەش نەخێرەوە هەڵێ بۆ چونکە خڕۆکەی سپی ویشە هەیە هەمان قەبارەیان هەیە نەخێر ئەویش هەڵێ چونکە خڕۆکەی سپی گەورەترە لە خڕۆکەی سوور دەتوانن بچن بۆ شلەی نێوان خانەکان ئەم هەڵێ چی ڕووی لێکچوون لە نێوان خڕۆکەی سپی خوێن و خڕۆکەی سووری خوێنەوەی هەردووکیان هەڵێ لە مۆخی سووریە سکدا دروست دەبن بەڵێ ئەمەیان ڕاستە ئەوەشیان هەڵە دەبێت هەڵێ ڕووی لێکچوون لە نێوان لیمف و خوێنەوەی هەردووکیان ئەوە ژەری پارەبەزی خولی دووەمە خڕۆکەی سپیان تێدایە بەڵێ ڕاستە خڕۆکەی سووریان تێدایە نەخێر پرۆتینیان تێدانیە نەخێر هەڵێ لەبەرەوەی خوێن پرۆتینی تێدایە سیوەی کەواتەویش هەڵە بێ کەواتە تەنها ئەی وەڵامی ڕاستە بێ پرسیاری کۆتایی هەڵێ هەموو ئەمانە لە تایبەتمەندیەکانی پەڕەکانی خوێنە جگەلە ها دووبارە وشەی جگەلەی تێدایە ئەو ژەری پارەی 2020 خولی دووەم هەڵێ خانەی تەواو نین ئەوە ڕاستە
بەڵام من وشەی جگەلەی تێدایە بێ هەڵەکەڵ بژێرم. لە مۆخی ئێسک دروست دەبن ئەویش ڕاستە. پێویستن بۆ خوێن مەیاندنی ئەویش ڕاستە. لە خۆرگە سوورەکان زیاتر دەژین، نەخێر کەمتر دەژین. ئەوان هەڵەی کاتە منە بێ ئەمەیان هەڵبژێرم. لەبەرەی وشەی جگەلەی تێدایە. قوتابیانی عزیز، بەم شێوە هاتینە کۆتایی پرسیارە ویزاریەکانی کەرتی دوو دوو لە بابەتی خوێن و هەنگاوەکانی خوێن مەیاندن. ئێستاش بەیەکەوە سەیری چەند ڤیدیۆیەک دەکەین، هەروەکو وانەکانی تر کە ڕەسمە. دواتر پارچە ڤیدیۆیەکە لەسەر پێناسەیەکی بچووکی خوێن، پاشان دەچینە سەر ڤیدیۆیەکی تر باسی هەنگاوەکانی خوێن مەیاندنەکە، چۆن چۆنی برینێک ڕوودەدات و خوێنەکە دەمەیێت. و بەم شێوەیە دێنە کۆتایی وانەی نۆیەم لە بەندی دووەم لە کەرتی دووی دوو. تاوانەیەکی تر بەخوای گەورەتان دەسپێرم. هەر شاد بن، خواتان لەگەڵ. قوتابیانی عزیز، باسی خوێنمان کرد کە وتمان خوێن جۆرێکە لە جۆرەکانی بەستەرە شانە و هەروەها نێوانە مادەکەی شلە. خوێن وتمان پێی دەوترێ شلەی ژیان و شلەی تەندروستی، چونکە خۆراکە مادە و ئاو و هۆرمۆن و گاز و خوێکان دەگوازێتەوە. هەروەها بۆچی پێی دەوترێ شلەی تەندروستی؟ چونکە خۆراکە سپیەکانی تێدایە کە دەبێت هۆی وەڵامدانەوەی بەرگری دژیان دێگۆکاری نەخۆشی. خوێن وتمان دەتوانێ پارێزگاری لە پلەی گەرمی ڕووی لەش بکات، دەتوانێ خۆراک و ئاو و مادەکان بگوازێتەوە، گازەکان دەگوازێتەوە. کێویش لە چەند خۆراکەیەک پێکهاتبوو کە ئەوانش کە هەمان بوو خۆراکەی سوور و خۆراکەی سپی و پەڕەکانی خوێنمانە بوو. هەروەها ناوەندێکی تریشی هەمان بوو کە وتمان ڕەنگێکی زەردباوی کە پێمان دەوت پلازما. ئێستا ئێمە ئەگەر بێت و پارچەیەکی بچووکی لێوەر بگرین بێت و بکەین ناو تیوبێکەوە، ئەبینین پلازماکە ڕەنگی زەردە، بەڵام ئەوەی کە ڕەنگی سوورە لە بنەوە دەنیشێت بەوەی سەنتەرفیوجەوە. ئەگەر بێت و جایکی نەو ڕەنگە سوورە، خوڕۆکەی سوورە شینەکە خوڕۆکەی سپی و پەڕەکانی خوێنە زەردەکەش پلازمایە. پلازما وتمان 190 ئاوە لە 155 خوێن پێک دێنێت، کە وتمانەویش هۆرمۆن و پرۆتین و پاشەڕ و خۆراکە مادەکان دەگوازێتەوە. کە وتمان ئێستاش بۆ چاندنی پرچ هەروەها بۆ توشبووانی کۆرۆنا هەروەها دەبێت هۆی گەڕانەوەی قەبارەی خوێن بۆ پێویستی خۆی ئەوی کە هەیە بۆ گەر بێت و کەسێک تووشی خوێن بەربوونێکی زۆر بەهات باکەویش وتمان چەند پرۆتینێکی تێدایە، فایبرینی تێدایە، جەتەنەکانی تێدایە، ئەلبومینی تێدایە کە ڕێخستنە دەڵاندن بوو لە نێوان پلازما و خانەکان یاخود لە نێوان پلازما و شانەکان. دوای وەهاتینە سەر جۆری خوڕۆکەکان کە لە تیایدا بوو لە ناو خوێن، کە ئەوانش خوڕۆکەی سوور و خوڕۆکەی سپی و پەڕەکانی خوێنمانە بوو. خوڕۆکە سوورەکان ئەوی کە لێرە دامانە دولاقپان وەکو مەنجەڵێک وان وتمان ئەتوانێت زیاتر بڕێکی ئۆکسجین بگوازێتەوە، بەڵام بە ڕێژێکی کەمتر دەتوانێ دوانۆکسیدی کاربۆن بگوازێتەوە. لێک میلیم سێجای نزیکەی 4 میلیۆن خوڕۆکی سوورمانە بوو کە ئەوان جوتمان فرمانیان تایبەتە بە گواستنەوەی گازەکان. ئەگەر وتی تایبەت بە گواستنەوەی گازەکان ئەڵێ خوڕۆکی سوور، بەڵام وتی کامی لەمانی خوار و خۆراکە گوازنەوەەوە تۆڵی چی خوێن بە شێوەیەکی گشتی. دوایەوە خوڕۆکە سپیەکانمانە بوو کە ئەوانش پاسەوانە خانەکانن، حەرەسەکانی ناو لەشیە من ئەبنەوەی ئەوی کە بەرگری بکەین بتوانین مقاومە بکەین دژی ئەو هۆکارە نەخۆشیانن کە دێنە ناو لەشمانەوە. لێرەدا چەند هۆکارێکی نەخۆشیمانەیە ئەوەی هێناوێتی پەڕەکانی خوێنمانەیە، خوڕۆکە سپیەکانمانەیە. خوڕۆکە سپیەکان وتمان چەند جۆرێکمانێت، تاوەکو ئێستا 5 جۆری سەرەکیمانە بوو کە دۆزراونەتەوە، کە ئەوانش دەبنەوەی لە ناوبردنی هۆکاری نەخۆشی. هەروەها ئەوی کە هەمانە لێرە ئەگەر بێت و سەیری کەن لەوانەیە ڤایرۆس یاخود میکرۆبێت بێت کە لێرەدا هاتووە، ئایا خوڕۆکە سپیەکان پرۆتین دەردەدەن و دەبنەوەی لە ناوبردنی هۆکارە نەخۆشیانە؟ بۆ یە کەسێک بێت و مەناعی باش بێت، ئەتوانێ بەسەر هەموو نەخۆشیەکانە زاڵ ببێت لەبەر بوونی خوڕۆکە سپیەکان، بۆیە مەناعی باشە. دوای ئەوەی کە هەمان وەلێرا وتمان خوڕۆکە سپیەکان 5 جۆرمانێ شێوەیان گەورەیە وەکو ئەمیبیەکان وایە، بەڵام خوڕۆکە سوورەکان شێوەیان بچووکترە. ئەوان نزیکەی چەند ساڵی گەژین خوڕۆکە سپیەکان، وتمان نزیکەی لێک میلیم سێجای 7000 خوڕۆکەی سپیمانەوە شیکە هەمان لێرە لە ناوەندەوە، هەمان لە ناوەڕاستەکەی پەڕەکانی خوێنە. پەڕەکانی خوێن جوتمان نزیکەی 9 میلیۆن مانەیە کە 7-12 ڕۆژ ئەژین. ئەوی کە لێرەدا هەمانەیە یەکێکە لە جۆرەکانی خوڕۆکە سپیەکان کە ئێمە هەڵوشێنەری گەورەمانەیە. خوڕۆکە سپی ئاوتاکانمانەیە، کوژەرەخانەی سروشتیمانەیە، لیمفەخانەی تیمانەیە، لیمفەخانەی بیمانەیە، کێریکێکیان فرمانێکی تایبەت بەخۆی جێبەجێ دەکات. ئینشاءەڵا دواتر لە بەندی سێ هەموو ئەوانە دووبارە خوێنینەوە بە تەفاسلی. ئەوەی کە
لێرەدا ئەمانە دەیبینەوە کاری نەخۆشیاتۆ لە ناو لولەکانی خوێندایەوە خڕووەکە سوورەکانی خوێنمانەی کەوتمان ناوکیان تێدا نیە توانای دوهێن بوونیان نییە بەڵام خڕۆکە سپیەکان توانای دوهێن بوونیان نەبوو لەبەرەوەی ناوکیان تێدایە لەبەرەوەی دیێنەیان تێدایە بە هەمان شێوازە وەکو خڕۆکە سوورەکان وتمان پەڕەکانی خوێنیش دیێنی تێدا نیە ناوکی تێدا نیە بەخۆیان توانای دوهێن بوونیان نییە بە شێوەیەکی سەربەخۆ پەڕەکانی خوێن فرمانە سەرەکیەکەی کرداری خوێن مەیاندن بوو کە تۆڕێکیان پێک دێنا ئەو پەڕانەی خوێن شێوەیان دەگۆڕا و کاتی کە چالاک دەبوون ئەوەی شیکە لێرەدا هەمانە و تۆڕی خوێنی کە پێکیان هێناوە ئەبێتە هۆی گلدانەوەی خڕۆکە سوورەکان و خڕۆکە سپیەکانیش بانگەکەن و ئەو تۆڕی فایبرینە کە بەهۆی جگەرەوە پرۆتینێکمانە ناوی فایبرینۆجینە کە گۆڕاوە بۆتە فایبرین ئەم تۆڕش دروستە بێ وەکوی کە لە نمونەکە باسم گوتمان تۆڕی خەیتە ناو دەریاچێکەوە کە دەریێنیتەوە کۆمەڵێک جگە لە ماسی کۆمەڵی زیندەوەر و هەندێک لاستیک و بیپسی و شتیواشێت پێوە بەستراوە ئەوەیشی لێرە ئەو تۆڕەکە دروستەکە هەرچی هەبێت لە ناو لولەکانی خوێندا لەو شوێنەیە جێگیر و پتەویەکە قایمی میانەکە پێیانەوە دەبەسرێت لە پێناوی ئەوی کە ئەو خوێنە نەچێتە دەرەوە پاشان خوێنەکە قەتماخەیەک دروست دەکات و خوێنبەربوونەکە دەمێت ئەگەر بێت و پرۆتینی فایبرین بە شێوەیەکی ئاسایی لە ناو لولەکانی لەشیدا هەبێت بەڵام ئەگەر هاتوو پرۆتینی فایبرین لە ناو لەشیدا نەقسی هەبوو کەمی کرد ئەوە ناتوانێت بەو شێوازە خوێنبەربوونەکە بوەستێنێتەوە بە مشکەسەکە لەوانێت تا چەند کاتێکی کەم لە ژیاندا بمێنێتەوە ژیانێکی وێتە مەترسیەوە بۆی خوێنبەربوونەکەت بێت و زۆر بێت بەتایبەتەوە خوێنبەربوونەکانی شاخوێنبەر یاخود ئەوانەی لای کەوەری لای پلە پەنجە گەوری دەستمان هەیە ئەگەر بێت وانی باسک ببێ ببدڕدرێن ئەوانە بپسێن ئەگەر خوێنەکە زۆر بوو زۆر زۆر زەحمەتە ئەگەر بێت و فریای نەکەی بچێتە شوێنی مەبەستی خۆی بێت و کەم بێتەوە ئەوەشی کە لەرەدا مانە وتمان هەموو ئەمانەی کە میشانە دەکەن هەمووی بەهۆی پەڕەکانی خوێنەوەیە پەڕەکانی خوێنیش وتمان هەموویان لە خڕۆکەی سوور خڕۆکەی سپی پەڕەکانی خوێن هەمووی لە مۆخی ئێسکدا دروستە بن مەعمەلەکە مۆخی ئێسکە پاشان کە هەمان بوو لە خڕۆکەی سووری خوێن هیمۆگلۆبین مانە بوو کە وتمان ئاسنی تێدایە هیمۆگلۆبینە پێگاتە سەرەکیەکەی ئاسنەوە هەر گەردێکی ئاسنی دەتوانێت بە گەردێکی ئۆکسجینەوە ببەسترێت هەر خڕۆکەیەکی سوور ئەتوانێت چوار گەردی ئۆکسجین بگوازێتەوە چونکە هەر گەردێکی هیمۆگلۆبین بەسراوە بە چوار گەردی ئاسنەوە هەر گەردێکی ئاسن دەبەسترێت بە یەک گەردی ئۆکسجینەوە بۆیە خڕۆکە سوورەکان هیمۆگلۆبینی تێدایە بوو بەڵام خڕۆکەی سپی و پەڕەکانی خوێن هیمۆگلۆبینیان تێدا نییە کەواتە گەر هاتووتی کامێک لەمانەی خوارەوە هیمۆگلۆبینی تێدایە ئەڵێ خڕۆکەی سوور ئەگەر وتی بۆچی خڕۆکەی سوور توانای ئەوەی هەیە کە گازەکان بگوازێتەوە بەتایبەت لە ناویشیانە ئۆکسجین ئەڵێ چونکە هیمۆگلۆبینی تێدا ئەتوانێت گەردەکانی ئۆکسجین بەخۆی ببەسێ ئەی بۆچی هیمۆگلۆبین ئەتوانێت گەردەکانی ئۆکسجین بەخۆیەوە بەند ببێت پێکیان و ببەسرێت و کالێکیان لەگەڵ بکات و بیان گوازێتەوەی لەبەربوونی هیمۆگلۆبین کەیش ئاسنی تێدایە ئەمانە ژەندێک خۆراک و میوە و سەوز و شتیوانە کەماندامان ناوە ئەمانە بۆ زیادکردنی ڕێژەی هیمۆگلۆبین